بەڕاستی منەمەوێ لێرەوە پێشەکی بە هاوڵاتیانی شاری سلێمانی بڵێم کە بارودۆخەکە زۆر مەترسیدارە لە ئێستادا نەخۆشخانەکانی تایبەت بە کۆرۆنا جێگا نەماوە بۆ نەخۆش بەڕاستی جێگای داخە ئێمە ماوەیەکی زۆرە داوا لە هاوڵاتیانەکەن کە پابەندی ڕێکارە تەندروستیەکان بن ئەوەی ئێستا ڕووەدا زۆر مەترسیدارە تەنانەت نەخۆشخانەکان ئێمە لە نەخۆشخانەی گشتی شۆڕش جێگای نەخۆشمان نەماوە بەڕاستی ڕۆژانە نەخۆش سەردانمانەکەن هەمویان باری تەندروستیان ناجێگیرە داوای داخڵبوونەکەن لەبەرەوە من لێرەوەمێ بە هاوڵاتیان بڵێن بەڕاستی پێویستە خۆیان نەچنە دەرەوە خۆیان قەدەغی هاتوۆ ڕابگەێنن و داوا لە حکوومەتی شەکەم بەڕاستی بە زووترین کات کێشەی موچەی کارمەندان و پزیشکانی تەندروستی چارەسەر بکە بەڕاستی هەمویان هیلاکن و بارودۆخەکە لە ئێستادا زۆر مەترسیدارە تەنانەت جێگای ئەو نەخۆشانە نییە کە بارودۆخی تەندروستیان ناجێگیرە ئێمە وەکو نەخۆشخانەی ئاسا لەم کاتە جێگای هیچ نەخۆشێکمان نەماوە لەبەرەوە من لێرەوە پێشنیارەکەم بۆ حکوومەتی خۆجێی پارێزگای سلێمانی بەلایەنی کەمەوە دەڕۆژ قەدەغەی هاتشۆی تەواو ڕابگەێنێت بەڕاستی چیتر نەخۆشخانەکان جێگای نەخۆشیان نەماوە و کارمەندان و پزیشکانیش زۆر هیلاکن ناتوانن ئەو ژمارە زۆرەی نەخۆش وەرگرن و لەبەرەوە من دووبارە و سێبارە داوا لە هاوڵاتیانەکەم تکایە کە سوکاری خۆتان پارێزن ئێستا بەبەر چاوی خۆتانەوە بینن ڕۆژانە کە سوکارتان دایکتان باوتان کەسە نزیکەکانتان گیان لە دەزەدەن ئێستا خۆتانەی بینن کە سوکارتان ئەچنە بەردەمی نەخۆشخانەکان من زۆر سپاستان دەکەم هیوای سەلامەتی بۆ هەموو لایەک